بەڕێوەچوونی ڕێوەڕسمی دانانی نیشانەیەکی مێژوویە بۆ ڕێزگرتن لە مێژووی هاتن و ژیانی کورد لە شاری ناشڤیل. ڕێوەڕسمەکە بە ئامادەبوونی سەرۆکی شارەوانی ناشڤیل، ئەندامانی ئەنجومەنی شارەوانی، بۆردی دانانی نیشانەی مێژووی و ڕەوەندی کوردی و نوێنەری ڕەوەندی وڵاتانی دیکە بەڕێوەچوو. ئەنجومەنە باژارێ مە پرۆژە بڕیارێک پەژڕاندیە، هەروەها تابلۆیەک وەک نیشانەیەکی دیرۆکی لە جادەیە نۆلسڤیل کو هەنجاران بە کوردستانە بچووک ژی تێ ناسکرن دانیە. ئەف ژی بۆ ڕێزگرتن و پێزانینەیە ژێ هاتنە وڵاتیین مە یین کوردستانی، جیرانین مە و هەڤالین مە، کو گەشتێک بەر بە ئازادیەوە بۆ بر، بۆ ئەمریکا و بۆ ناشڤیل کرنە. مۆنۆمێنتە هەری مەزنە کوردی لە ئەمریکا و مەزنترین مزگەفتە کوردین ئەمریکاژی لڤرن. ئەنجومەنی شارەوانی ناشڤیل بۆ دادانی ئەو تابلۆیە و ڕێزگرتن لە مێژووی کورد لە شارەکە پرۆژە بڕیارێکیان پەسەند کردووە و بڕیارەکەش لە ڕێوەڕسمەکەدا خوێندرایە. لە دوای ڕێوەڕسمەکەش لەسەر یەکێک لە سەرەکیترین شەقامەکانی ناشڤیل پەردە لەسەر تابلۆی نیشانەی مێژووی کوردی ئەمریکا لە ناشڤیل لادرا. ڕەوەندی کوردی لە ساڵی 1976 کە لێرەیە بە شێوەیەکی زۆر جوان و ڕێکوپێک بە شێوەیەکی ئەکادمی سەردەمیانە بەشداری کردووە لەو شارەدا. لە ساڵی 2018 کار بۆ دانانی ئەم تابلۆیە مێژوویە بۆ کورد لە شاری ناشڤیل دەکرێت. ئەم تابلۆ مێژوویە کە لە پشتی منەوە دیارە لەسەری نووسراوە کوردە ئەمریکیەکان لە ناشڤیل. باس لە هاتنی مێژووی کوردەکە بۆ ناشڤیل کە یەکەمین جار کورد لە ساڵی 1976 بەهۆی ئەو سەرکوتکاریە و بەهۆی ئەو ناحەقییانەی کە بەرامبەر بە کورد کراون، بەهۆی ئەو دەردەسەریانەی کە کورد بینیانە ناچار بوونە وڵاتی خۆیان جێبێڵن بێن بۆ ئەمریکا. وە لەو کاتەوە کورد بە قۆناخی جیاجیا هاتوونەتە ئەمریکا لە ساڵی هەفتاکان، لە هەشتاکان و لە نەوەدەکانیش کورد هاتون بۆ ئێرە. ئەم تابلۆیە باس لە مێژووی هاتنی کورد دەکات بۆ ناشڤیل. بەرنامەی نیشانەی مێژووی بۆ نزیکەی 50 بۆ 60 ساڵە بەردەوامە. بۆ پێش مێژووی کورد لە شارەکە نزیکەی 50 ساڵ دەبێت. ئەمەش وای کردووە تابلۆیەکی تایبەت بە کورد داهێنرێت. زانیاریەکانی سەر تابلۆکەش لە دوای پشتڕاستکردنەوە نووسراوە. کۆمەڵگاکانی دیکەی ناشڤیل پێزانینی زۆریان بۆ کولتور و کۆمەڵگەی کوردی هەیە و بە پێکهاتەیەکی گرنگی شارەکەیان دەزات. کورد بەشێکە مەزن ئا جڤاکان ناشڤیلێنە. دیرۆک و چانداوان هەیە و گەلێک بگەرمی پێشوازی ژ جڤاکێندنیان ناشڤیلێ دەکەن. ئەو ژی بوویە سەدەم کو ببن بەشێکە گرنگ ژ جڤاکە ناشڤیل. بۆ گەلێ مە کورد بگەشتی تایبەتی جالیا مە کوردی ناشڤیل گۆ ئەڤرگەم بێنە ناسکردنی ژلای ئەکوبژن حکومەتا مە یا شارەوانی یا ناشڤیل ڕاستی ژێ گرنگیا خۆ گەلێک هەیە گونوگە هەمی زانن کو حەزۆرا مە جالیا کوردی ناشڤیل دەگەڕێتەوە چەندین ساڵە. گەورەترین کۆمەڵگەی کوردی لە ئەمریکا لە شاری ناشڤیل دەژین و شارەکە بە کوردستانی بچووکیش ناسراوە. هەر ئەمەش وای کرد و ئێستا کار لەسەرەوە بکرێت شاری ناشڤیل و هەولێری پایتەختی هەرێمی کوردستان ببن بە دەستەخوشی یەکدی و ئەو پەیوەندیە نێوان کورد و ناشڤیل بەهێزتر بکرێت. دیار کوردە ڕوودا و ناشڤیل.